ئاگرێک کە لە حیاتی بەرزەخیان ئەهلی فرعون و ئەتباع و ئەنسار و شوێنکەوتەکان و جوندیەکانیشی واش نەزانن جوندی فەقیرۆکەی و بە سزمان و پێشمەرگەیەکی قوربەسەر حەقی چییە حکمی لایەنەکەی وەرەگرە پێشمەرگەکەش إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين کەس ناتوانێت بڵێ جوندیەکی قوربەسەر بۆچی جلی لەبەر کراوە بە زۆر هێناوێنێتە پێش فەرق ناکە پێشمەرگەی لایەنێکی حکومت وەک ڕئیسی لایەنەکە وایە پێشمەرگە جوندی حکوومەتێکی حکومت وەکو حکمیە و حاکمە وایە کە ئەوەی حاکمی ئەو شوێنە بۆیە ئەو شەڕی بۆ هەڵگیرسانەوە چونکە خوای پەروەردگار کە فەرمێ إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين خاطئين طبعا يعني آثمين نەک مخطئين فەرمێ خاطئين يعني آثمين چونکە ئەگەر ئەو جوندیە نەبێ ئەو پێشمەرگەی ئەو لایەنە نەبێ ئەو جیهەتە عیلمانیە چۆن نەتوانە بێ ئیعلانی کا بڵێ خوانیە و هەر کەسێ بڵێ خوا هەیە کوژم فرعون کەیەوەندە ئازاب وەگەر بەهۆی ئەو هەموو جوندیانەوە نەبێ تاغوت یەک تاغوتە بۆچی ئەتوانێ بەجارێ ئومەتێک هەمووی ببا بەرەو مەقسەڵەیەک بەرەو قەسابخانەیەک و بەرەو زیندان و بەرەو تەعزیب و مەحرومکردنیان لە هەموو ژیانێک ئەمەش بەو شێوەیە نەتیجەکەشی چییە ئەو گەیشتووە فوقاه الله سيئات ما مكروا ئەمانش النار يعرضون عليها غدوا وعشيا ئەمە لە حياتی بەرزەخیانە کە دەلیلە لەسەر ئەوەی کە لە حياتی بەرزەخە ئینسان تەعزیب بدرێ ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب وقتك الرجي قيامتيش دي آل فرعون أوانيك أتباعي فرعون أوانش أخرين ناو جهنم وخواي پروردگار إيمش و إيوش لا بدا